سڵاوتان لێبێت بینەرانی دیمەن تیڤی. پڕۆگرامی ئەمجارەی من زۆر جیاوازە. پڕۆگرامی ئەمجارەی من لەگەڵ ستافە جوانەکەی گەرمەساتە. پڕۆگرامی من ئەمڕۆ ئەچم لەگەڵیان قسە ئەکەم بزانم چی خۆشیان هەبووە لە ناو پڕۆگرامی گەرمەساتە، لە ناو نمایشی گەرمەساتە چ شتێکی جوانیان بۆ ئێمە و بۆ ئێوە ئامادە کردووە. فەرموو با بڕۆین ببینین، با بزانین ئەمڕۆ لە گەرمەسات چی هەیە. مامۆستا بەخێر بێی. زۆر سوپاس، سەلامەت بی یاخوا. زۆر سوپاس یاخوا، بەخێر بێی بۆ فاملی مۆڵ. سوپاسی جەنابت دەکەم، سەلامەت بی یاخوا. مامۆستا کەش و هەواکەی فاملی مۆڵ چۆنە بینی تۆ؟ وەڵا کەش و هەواکەی زۆر زۆر خۆشە، بە بۆنەی ئەو event ەش بەڕاستی جموجۆڵێکی جوان هەیە، خەڵکەکی زۆر ئێستا ڕوو لە فاملی مۆڵ دەکا و کەرنەڤاڵی کەناڵی دیمەنیش ڕۆڵێکی گرنگی هەیە بۆ زیاتر ئەو event انە با بڵێن ئەو چالاکیانە پێشکەش دەکرێت خەڵک چێژێکی لێ دەبینی و هەروەها لە داهاتووشدا بەهۆی ئەو با بڵێن ئەو بڕگانەی کە بڕگەی جۆراو جۆر و بەرنامەی هەمەڕەنگ و و بەهۆی مایکە سوورەکەش بەڕاستی ئێرە تا ئاوەدان کردەوە. زۆر سوپاس. مامۆستا بارزان بۆ خۆی ناسراوە، بەس من ئەمەوێ زیاتر لێرە خۆی بناسێنێ، ئەگەر تۆ خۆت بۆ ئێمە و بۆ بینەرانیش بناسێنی. من لە ماوەی 5 ساڵە لە کەناڵی دیمەن کار دەکەم و پێشتریش ئیشمان کردووە و چەند بەرنامەیەکی کۆمیدیم لە کەناڵی دیمەن پێشکەش کردەوە و چەند بەرنامەیەکی هەمەڕەنگ بە لەگەڵ ستافی ئازیزی کەناڵی دیمەن توانیمانە وەکو کەناڵێکی خێزانی بابەتی زۆر گرنگ پێشکەشی خێزانی کوردی بکەین و لە داهاتوشدا پرۆژەی زۆر زۆر جوانی خێزانیمان هەیە دەتوانن لە دەوری کەناڵی دیمەن کۆیان بکەینەوە. دەستەکانت خۆش مامۆستا. مامۆستا شتێکی خۆشم بە باس ناکەی؟ وەڵاهی شتی خۆش زۆرە، بە تایبەتی لە کاتی تەسویرکردنی بەرنامەی گەرمەسات و زۆربەی بەرنامەکان وا مسەوەڕەکان لە دواوە پێ دەکەنن. شتەکان زۆرن، نازانم لەو دەمەی باسی کامەیت لۆ بکەم. وەڵڵا ئیتر بەدڵی خۆت، ئەگەر دەنگیشت خۆشە گۆرانیمان بۆ بڵێ. وەڵاهی ئەوە کاکە حەمەی مەولود لە گەرمەسات یەک لە ئەکتەرەکانە، بەڕاستی هەم دەنگی خۆشە هەم ئەکتەرێکی باشە. دەمەچ کە لێرە پرۆگرامێک پێشکەش دەکەین، حەمەی مەولود گۆرانیشی زۆر خۆشتان لۆ پێشکەش دەکا. یانی تۆ بۆ من ناڵێی؟ ئەخر دەنگم ناخۆشە، ئەوە دیار دەزانی لەگەر کاکە یونسی. باشە مادەم بەسەراتێکی خۆشم بۆ بگێڕەوە. وەڵاهی بەسەراتێک لە ناو گەرمەسات بێ، بۆ نمونە یان لەسەر حەیاتی خۆت بێ ڕوویدا بێ، شتێک بێ لە فکرت بێ بیرت نەچێتەوە. وەڵاهی دایمەن ئەمە بۆ نمونە پلان لە بۆ ئیشەکان دادەنێین، بۆ نمونە دەبی با بڵێن دەبی هەفتی ئێوارە تەواو بیک، بەڵام کاتێک کە ئەکتەرێک زۆر دووبارە دەکاتەوە یان حیوارەکان جوان نایڵێ، ئێمەش هەر دووبارەی دەکەینەوە، هەر دووبارەی دەکەین، ناوم لێ ناینە جەماعەتی ئیمساکی، یعنی هەتا پارشیوێ ئەوە هەر دووبارەی دەکاتەوە و ئەمەش هەر دەبی یا لێلی گاز بکەین. دەستەکانت خۆشە مامۆستا گیان. باشە بەم پرسیارێک لە تۆ بکەم. فەرموو. لە چ بوارێک زۆر باشی؟ وەڵا من لە بواری هونەری زۆر باشم. پرسیاری هونەریمان نییە ئەمڕۆ. باشە؟ شانسی مە دیار ئەمڕۆ پرسیاری هونەریتان گشتیمان هەیە. گشتی؟ گشتیمان هەیە. پرسیارێکی گشتیت لێ ئەکەم. دیار. ئەگەر زانیت ئەبیتە خاوەن خەڵات، بەس ئەگەر نەتزانی ئەمە challenge ێک ئەکەین. ئێ زۆر باشە. بەس challenge ی قورس و شتی وا نا. نا challenge ەکانمان خۆشن. بۆ ڕەمەزانی تاقەتمان نییە challenge ی قورس و. نا نا قورس نییە. باشە؟ ئەخ سەیارەکەش دەردەچی یەعنی. ئەگەر بزانی ئەو کاتە ناوتەکەنی ناو تیر و پشکەوە. ئێ دەی باشە؟ باشە. کۆنترین جۆری وەرزش چ جۆرە وەرزشێکە؟ کۆنترین جۆری وەرزش وەڵاهی ئێستا بتگۆ باە کۆنترین شانۆ پێم دەگوتی، بەڵام کۆنترین جۆری وەرزش. کۆنترین جۆری هونەرەکەمان پێ بڵێ و کاتە کۆنترین جۆری وەرزشەکەشمان پێ بڵێ، یان ئەگەر نا من دوایی من و تۆ گزیەکەکەین با کامیرە نەزانێ پێت ئەڵێ. باشە؟ وەڵاهی من حەز ناکەم پێم بڵێ، حەز دەکەم حەقی خۆم بزانم. باشە ئێستا پێم بڵێ کۆنترین جۆری وەرزش چییە؟ جۆدۆ نییە؟ جۆدۆ؟ جۆدۆ چییە؟ جۆدۆ ئەوش یاریەکەم، ها ئەوەی جلە سپیەکە لەبەر دەکەم وەکو کۆنفۆوانێ. من ئاسانکاری بۆ بکەم. سێ هەڵبژاردنت ئەدەمێ. باشە؟ وەرزش لە جۆری ڕاکردن، وەرزش لە جۆری مەلەوانی، وەرزش لە جۆری یاری بالە. مەلەوانی. مامۆستا بیگۆڕە. مەلەوانی نەبی ڕاکردنە. ڕاکردنە تەواوە. دەستەکان خۆش بێ. هەرچەندە ئاسانکاری لۆ کردم، بەڵام. ئی دووەم زانی ئەوە مهمتر. ئەوە بالە یاریەکی تازەترە لەوان زانیم ڕاستە. بالە نییە. دەسەکانت خۆش بێ، زۆر سوپاس مامۆستا، گەر شتێکت هەبێ پێمان بڵێ. زۆر سوپاستان دەکەم. ئینشاڵڵا لە دوای ڕەمەزان گەرمەسات بە پڕگەی جیاواز جیاواز دەست پێ دەکەینەوە، چاوەڕوان بن surprise مان هەیە. دەسەکانت خۆش مامۆستا گیان، ئێرەت ئاوەدان کردەوە. گەلەک سوپاس. دەسەکانت خۆش. بەگەر ئەگەر هاوکارانم ڕێز. خەڵاتەکەمان بدەنێ. مامۆستا گیان پیرۆزت بێ، تۆ بووی بە سەلامەت بی. خاوەن بڕی 25,000 دینار لە هۆم ئیستانبوڵ، دەتوانانی بچی بازاری خۆتی پێ بکەی. زۆر سوپاس لە بۆ هۆم ئیستانبوڵ و هەموو سپۆنسەرەکان کە لە مانگی ڕەمەزان سپۆنسەری بەرنامەی مایکە سوورەکە و بەرنامەی خەڵاتی ڕەمەزان. ئینشاڵڵا لە دوای ڕەمەزانیش بەرنامەی زۆر زۆر جوانترمان هەیە، ئینشاڵڵا بە بڕگەی جوانتر بە بەرهەمی جوانتر دێینە خزمەتی بینەرانی ئازیز. دەستەکانت خۆش مامۆستا گیان، زۆر سوپاس، زۆر مەمنون، زۆر سوپاس. سڵاوت لێبێ کاک ئەحمەد. سڵاو لە ئێوەش. بەخێر هاتی بۆ فاملی مۆڵ. زۆر سوپاس. ڕەمەزان لە هەموو مسلمانانی کوردستان پیرۆز ئەەکەم و لەوانەی کە بە ڕۆژوشن. زۆر سوپاس، مەمنون. ئیشەڵڵا خۆی گەورە تاعەت و عیبادەتی هەموو لایە قبوڵ بکە. کاک ئەحمەد، فاملی مۆڵ چۆن نەبینی تۆ؟ وەڵاهی زۆر خۆشە، دەمێکە نەهاتوم بەڕاستی، یعنی ئەگە بڵێم ساڵ ئەبێ نەهاتوم بۆ ئێرە. پێشتر نمایشمان تیا کردو، بەڵام ئەم شەو هەستەکەم تایبەتە. بەڵێ تایبەتە ئەم شەو. بەڵێ. باشە کاک ئەحمەد، شتێکی خۆشم پێشکەش ناکەی؟ گۆرانی گۆرانی. جا خۆ من جا گۆرانیم بزانیایە کاکە بووم بە گۆرانی بێژ. ئینجا فەرقی چییە؟ ئاخر دە گۆرانی بە قورئان نایزانم. ئەدی باشە شتێکی خۆشم پێشکەش کە بەسەرهاتێک بێ لە ناو گەرمەساتدا بەسەرتان هاتبێ یان لە حەیاتی خۆتان. ئەم شەو هەستەکەم surprise ێکمان داناوە بۆ حەمە مەولوی خۆمان. ئەوەی کە شەکری کردە ناو خواردنەکەوە؟ ئەوەیە ئا. جا لەم درامای ئەم شەومانە، لەم show ی ئەم شەومانە گۆرانییە گەڵێ. ئێستا پێم وتم کاکە حەمە گۆرانیەکە لەبەر کرد، وتی لەبەرم کرد و بەس لەحنەکەیم بیرچۆتەوە. ئێ باشە ئێستا تۆ شتێکی خۆش بە من پێشکەش کە، یعنی هیچت لە خەیاڵ نییە؟ نا بە زاتی خوا. تۆزێکیکە نمایش دەست پێکە، نیو سەعاتێکیکە خۆتان سەیری کەن. surprise ی تازەمان هەیە. باشە باشە زۆر باشە. مادەم من پرسیارەکەت لێ بکەم. دەی. ئەگەر زانیت ئەبیتە خاوەن خەڵات. باشە ئەگەر نەتزانی ئێمە challenge ێکەکەین پێکەوە. باش. باشە؟ باشە. حوشتر لە کاتژمێرێکە چەند کیلۆمەتر دەبڕێت؟ حوشتر لە کاتژمێرێکە چەند کیلۆمەتر ئەبڕێ؟ لە کاتژمێرێکە؟ هیچ یارمەتیە شتێک؟ با یارمەتی هەیە، یارمەتیشت ئەدەم. وەڵامێکم پێ بڵێ، ژمارەیەکم پێ بڵێ، ئەگەر بەرزتر بوو من پێت ئەڵێم بەرزترە، ئەگەر خوارتر بوو پێت ئەڵێم خوارترە. باشە؟ باشە. دەی ژمارەیەکم پێ بڵێ. لە سەعات 3 کیلۆمەتر. سێ؟ حوشتر لە سەعاتێکە 3 کیلۆمەترە بڕێ؟ چوزانم ئا؟ زیاتر. زیاتر. 5 کیلۆمەتر. زیاتر. فریام کەون. زیاتر. 5 ئەی زیاتر. 7 کیلۆمەتر. هێشتا زیاتر. هێشتا زیاتر. 10. تقریبا کەمێک زیاتر هێشتا. 11. هێشتا زیاتر. 12. هێشتا زیاتر. سێ کاکە 13 کیلۆمەتر ڕاکە. باشم. هێشتا زیاتر. 14. ناوێرم بڵێم 16. دوپلیکانێکی تر بەسەرکە. 16 کیلۆمەتر. 16 کیلۆمەتر تەواوە. من اختصاصم حوشترە. سەدجار مسابقەم کردو لەسەر پشتی حوشتر. تا دەستەکانت خۆشە کاک ئەحمەد، زۆر سوپاس، مەمنون. من خۆشحاڵتر بووم. هیچ شتێ بۆ گەرمەسات و بۆ کەناڵی دیمەن؟ وەڵاهی گەرمەسات بە جدی یعنی گروپێکی زۆر زۆر جوانە، ئیشی زۆر جوانەکەن. هیوادارم ئیشی جوانتریش پێشکەشکەین بەو خەڵکە، چەند ڕەزامەندی ئەو خەڵکەمان هەبێت ئەوە سەرکەوتنێکە بۆ ئێمە و بۆ دیمەن تیڤیش. دەستەکانت خۆشە، بەخێراتی خەڵاتەکەم بدەنێ هاوکارانم. کاک ئەحمەد تۆ بووی بە خاوەن خەڵاتێک لەلایەن ماکسەوە، دەتوانی بچی بازاری خۆت بکەی بە بڕی 15,000 دینار، بچی بازاری خۆت بکەی لەوێ کەلوپەلی خۆت هەڵبگری. دەست و چاوتان خۆش بێ و سوپاس بۆ ئێوە. چاوی تۆ خۆش بێ، بەخێر هاتی. زۆر سوپاس، مەمنون. سڵاوت لێ بێ گوڵی خێر. سڵاو لە تۆش، سڵاو لە هەولێری خۆشەویست. زۆر سوپاس، بەخێرەوەی بۆ فاملی مۆڵ. سوپاس دەکەم، چاوەکەمی بشیت. جەوی فاملی مۆڵت پێ چۆنە، چۆن ئەیبینی؟ خۆشە، خۆ یەکەم جارم نییە بێمە فامیلی مۆڵ، بەس ئەکید زۆر خۆشە چونکە ئەمڕۆ ڕۆژێکی تایبەتە، بە مەبەستێکی تایبەت هاتووین. ڕاستە، یاخوا بەخێر بێی. گوڵی خان پێیان وتم پێی بڵێم کە هۆکاری ئەو نازداریە چییە تاوەکو ئێستا ماوەتەوە؟ چی وا جوانە؟ بۆ ماوەیە بۆم ماوەتەوە. لە کێ چووی؟ دایکم. دایکیشت ئاوا جوانە؟ ئەرە وەڵا لە خوا بەزیا بێ دایکم جوانە ماشەڵا و تەقریبەن 74 ساڵە بیبینە وانی ینی زۆر پیر نەبووە باشە. سڵاوت لێ بێ دایە گیان. قوربانە بە منی سڵاو بێ بۆ دایکی خۆشەویستم. زۆر سوپاس. سوپاس دەکەم. یاخوا گوڵی خان شتێکی خۆشم بۆ ناگێڕیتەوە پێش ئەوەی بچینە ناو بەرنامە و ئەنی کەش و هەوای پڕۆگرامی دروست کەین و پرسیار لێ بکەم. جا دایمە لەم مەوقیفانە شتێ لەبیر ئەچێتەوە نازانم ئێستا چی باس کەم حالیەن هیچم لە خەیاڵا دەنگیشت خۆش نییە؟ نە بەخوا دەنگم خۆش نییە بۆ خوا دەنگیشت خۆشە ها وەکو خۆت چۆن خۆت جوانی دەنگیشت ئاوا جوانە دەی بەم بڵێ. دەنگم بۆ گۆرانی خۆش نییە بەس بە شێوەیەکی عام بۆ پێشکەشکاری و شیعر و ئەو شتانە لە کاتی. شتێکم پێشکەش کەی؟ بەخوا ئێستا هیچم لە خەیاڵ نییە. دە بەخوا با بە خەیاڵتا بێتەوە. نازانم بڕوا بکە هیچ شتێکم لە بیر نییە. دە باشە بەسەرهاتێکی خۆشی گەرمەساتم بۆ بڵێ یانی بۆ نمونە چ شتێک هەیە هەتاوەکو ئێستا ئەو مەوقیفەی کە لە گەرمەسات ڕووی دابێ بۆ نمونە لە بیرت نەچێتەوە بڵێ ئەو شتە لە کاتێک پێم بڵێن ئەو شتەم لە خەیاڵە من. باشە شتێکی خۆشە بۆ گەرمەوە بالفعل ئەوە بیری هێنامەوە ئێمە لە کاتی گەرمەسات ڕۆژانە لە سعات هەشتی بەیانیەوە زۆر جار هەتاکو یانزەی شەو تەسویرەکەین. جا جاری وا هەیە خواردن بۆمان یەت جاری وایە خۆمان دروستیەکەین لەوێ ئەو جارە خواردنەکە یەکێک لە برادران دروستی کردبوو ڕێزمەیە بۆ کاک حەمە مەولو ئەو چێشتەکەی لێ نابوو لە باتی خوێ بکاتە ناو چێشتەکان شەکری تێکردبوو. ئەو خواردنە بێسە چ تامێکی لێ هاتبێ؟ نەمانزانی هەر چی بکەین چی دووریش بووین ناگەشتینە هیچ شوێنێ وەڵای تر بۆمان نەخورا. بە ناچاری خواردتان؟ وەڵای تۆزێکیمان خوارد ها تۆزێک وتمان نەرەوە نا بڵێین بۆی بتوانین بڕ بکەین کارەکانمان بکەین جا هەر بالفعل جاری کە شتیشکەمان بەسەر هاو من چام تێکرد و لە بداية و تازات و مناو گەرمەساتەوە لە باتی شەکر منیش خوێم کرد بە ناو چاکەوە جا من عادەتەن دایمە چا حەزەکەم یەکەم دانەش بۆ خۆم دانێم جا پێم بڵێن ئەو بۆچی بۆ خۆت یەکەم چادانی چۆن شتی وا بێڵم ئەوە لە بەرەی تێستی کەم بەس خۆ خۆ باشترە یەکەم جار زەڕبەکە بەر خۆتەکەوێ جا لەگەڵ خواردم خۆم زانیم سوێ ڕام کردە ژوورەوە وتم کەس نەیخوا لێم تێکچووە لە هەر هەمووی ئەرەوەڵا لە ماڵێک بوو نەمزانی کامە شەکرە و کامە خوێ ئێ هەمووشی عیاری تیا بوو من لە ماڵی خۆمە عیارە بەس لە ناو شەکرایە ئێ چوزام لێم تێکچوو. دەستەکانت خۆش بێ گوڵی خان زۆر سوپاس بە قوربان باشە با پرسیارت لێ بکەم. بەڵێ فەرموو. لە چ پرسیارەکە ینی بۆ لە چ بوارێکا زۆر باشی بێجگە لە بواری سینەما و ئەکتەری و شتان زانیارت لە چ شتێکی ترا هەیە؟ هەر شتێک بێ گوێ نایەمێ هەر شتێک بێ بەس بە شێوەیەکی عام من خۆم هەر حەزم لە پرسیارەکە لە باری ڕیال مەدرید و کریستیانۆ ئەوانە بێ زۆر پێم خۆشترە. هاندەری کامەیانەی؟ هاندەری ڕیال مەدریدم و کریستیانۆ لە هەر شوێنێک بێ لەگەڵیام. یعنی کریستیانۆ بچێتە هەر شوێنێک و تۆ بیتە لایەنگری و یانێ؟ لەگەڵ ئەوەم ئا ئێستا لەگەڵ نەسری سعودیەم. دەوەڵای گوڵێ خان ئێستا ئێمە دژی یەکین. بەڕاستە؟ بەس نەڵێی بەرشەلۆنەم. بەرە وەڵا. خوا من حەز دەکەم بەرشەلۆنە حەتا ماوە دەرنەچێت. بەخوا منیش حەز دەکەم ڕیال مەدرید هەتا ماوە دەرنەچێت خاسە ئەو شوێنەی کە کریستیانۆی لێیە. نا نا دەرەچێ. بەس ئێمە کێشەی خۆمان ناکەینەوە بینەوە. نا نا ئەکید ئەکید نەخێر. ئێمە ئێمە لەگەڵ ئاشتیین. بێگومان لە من مادام میوانم لێرە پرسیارێکی سووکم بۆ دابنێ. بە سەرچاو. پرسیارەکەی من ئەمڕۆ ڵێ مانگ ڕووناکی لە چی وەردەگرێ؟ مانگ لە من. ئەڵڵا ئەو جوابە. مانگ ڕووناکی لە گوڵە خان وەرگرە جەماعەت. نا بێگومانەوە بەس بۆ خۆشی بوو بەس هەر حەتمەن چوزانم لە خۆرەوە وەریەگرێ. ئێ بۆچی تۆ نەکەین بە خۆر و مانگێژ ڕووناکیت لێ وەرگرێ؟ زۆر سوپاس خۆشم یەکسەر نەموت. بەس ساقەم بوو. چاو ماچەکەم زۆر. دەستەکانت خۆش بێ وەڵامەکەی زۆر ڕاستە. دەستەکانت خۆش بێ بەقوربان زۆر سوپاس. پێش ئەوەی خەڵاتەکەت بدەمێ هیچت هەیە بۆ کەناڵی دیمەن بۆ گەرمەسات؟ بێگومان سوپاسێکی بێ پایانم هەیە بۆ کەناڵی دیمەن سڵاوم هەیە هەر لە بەڕێوبەرەوە هەتاوەکو بچووکترین کەس لەو کەناڵە جوانە خۆم بە یەکێک ئەزانم لە کەناڵی دیمەن و ئینشاڵڵا هەر لەگەڵیانە بم خۆشحاڵم کە لە ناو ستافی گەرمەساتام چاوی یەک بە یەکیان ماچەکەم. دەستەکانت خۆش بێ بەقوربان زۆر سوپاس مەمنون خەڵاتەکەمان. گوڵێ خان پیرۆزت بێ تۆ بووی بە خاوەن خەڵات لەلایەن لاڤین ڕۆسەوە تۆ دەتوانی بچی بازاڕەکەی خۆت لەوێ بکەی بە قوربان. زۆر سپاس دەستی ئەوانیش خۆش بێ سپاس بۆ ئێوەش زۆر سپاس. مەمنون. بەخێر بێ کاک حەمە. بژی قوربانی بم تۆ چۆنی زۆر سپاس مەمنون. یاخوا بەخێر بێ بۆ هەولێر و بۆ فاملی مۆڵ. قوربانم چاوی تۆش هەولێرەکانی ماچەکەم. زۆر سپاس مەمنون. ئەمر کەرە خزمەتە. دەستەکانت خۆش بێ. ئەڵێن پێش ئەوەی هەر شتێکی خۆشت پێ بگێڕمەوە یان پرسیارت لێ بکەم ئەڵێن. بەزمی زۆر خۆشە و کەتنی زۆر خۆشە نێتەوە لە جیاتی خوێ شەکری کردۆتە ناو خواردنەوە. بەخوا ڕاست دەکەنەوە. ئەوە لە ئەنقەست بوو؟ نەوەڵا لە ئەنقەست نەبوو خوێکان هێنابوو خوێکی بچووکیان هێنابوو هەر ئا ئەوە نابوو بە دەستەکە بوو دایان نابوو لە ژێر خوێکەیە منی وتیان کاکە کەس نەبوو چێشت لێنێ وتیان وەرە چێشتمان بۆ لێنێ وەڵا چووم چێشتم لێ نا و پڕم کرد لە خوێ هەر تێمە کرد و هەر شیرین بوو ئەرێ هەرچی هاو کاکە تۆزێ خوێی تێکەڵە شیرینە هەرچی هاو خوێی شەکری تێکرد لە دوایە شەکرەکە دەرکەوت یان شەکرە نیوەی خوارد و نیوەی نەیخوارد. هەر چاکە تووشی شەکرە نەبوونە داماوە. وەڵا جارێ ئەو مامۆستا بەرزە هەر نەیخوا فەقیرە. مریشک بۆ خۆی شیرینە خواردنەکەی تۆ بزان ئەو ڕۆژی مریشکیش بووە مریشکەکە زیاتر شیرن بووە. مریشک بوو فاسۆلیا و برنج بوو هەموویان شەکرم پێکرد لە باتی خوێ. برنج و فاسۆلیا هەموویان بۆ خۆیان شیرن ئەو. ئەرێ وەڵا. دەی زۆر باشە ئەڵێن گۆرانیەک ئەڵێی لەسەر stage لەحنەکەشت لەبەر نییە. لەبەرتە گۆرانیەکە؟ لەبەرمە ها. دە بۆم بڵێ. شێت نەبوو شێتیان کردین. وەرە پێشم بکەوە. یارمەتی بدەن. وتیان لەحنەکەی لەبەر نییە. شێت نەبوو شێتیان کردین. دەوەرە کاکە پێشەوە پێشم بکەوە. دەوەرە بۆم لێرەوە. تۆش لەبەر نییە؟ وەرە کاکە تۆش لەبەر نییە. وەرە. تۆ واز لەوە بێنە کاکە گیان درێنە برا من عەرزم. عەرزمان هەیە؟ دە کاکە گیان ئەڵێ عەرزمانە فریا ناکەوین. ئەی کاکە شتێکی گۆرانی چکە بۆڕین باشە؟ ئازیزای تخواکەی منای تخواکەی من و خەلەکان کردمانە گرەوە ناوسکم ڕەشتر بوو کەسمای لەسەر باڵی ئەو. دەستەکان خۆش بێ زۆر سپاس مەمنون. کاک بلە بەخێر بێی. باش شکور ئەحواڵت چۆنە؟ تۆ باشی؟ واللە باشین لەخوا بەزیاد. تەندروستیت؟ باشین لەخوا بەزیاد بێ. بەخێر بێ بۆ فاملی مۆڵ هەولێر. سپاس مەمنونم بژیت. زۆر سپاس. کاک بلە شتێکی خۆشم پێشکەش ناکەی؟ وەڵی وەکو سەوت بە قورعان سەوتم خۆش نییە. سەوت نا ئەوە گۆرانی بۆ وتم بەس تۆ شتێکی خۆشم بۆ بگێڕەوە. بلە باشە بۆ ژن نایەنی تۆ؟ با هێنام. هێنات؟ پێش عوسمان گەوتم ها دەلێ سێرمەکە بەخوا لچی لێ نایە. پێشی گەوتم ئەوە بەڕاستە من وا ناسی. بەخوا جا یەک شتیش پێ بڵێم یەک شتێم عوسمانەوە پێ بڵێم خوا ئەگەر لێ ئالیۆ گسکێ ببینێت و چەپکێ کەرۆزی بەدەستەوە بێ وەڵای دوای ئەکەوێ سووتاوی ژنە. وەڵڵا. ئارە بەقورعان لەبەرەوە لچی لێ نایە بەخوا بەخیش نەیبینێ. باشە خۆ نایکەیتە دوو. بۆ نا وەڵا ئەگەر عوسمان ڕێگا با بۆ نا بەس نایەڵێ. نایەڵێ؟ بەخوا. ڕاستێکت بۆ بکەین؟ جا وەڵا مەمنونیشم. وەڵڵا. بەس بەناوی منەوە قسە نەکەی بڵێ خۆم وتومە. قەینا بەس ئەوەی یەکەم ڕازیە؟ ئەڵێم ئەو هینە تەسویرە؟ تەسویرە؟ ڕەشکۆ ڕەشکۆ ڕەش کردو وەڵا گەر هەبێ بۆ نا خراپ نییە ڕۆڵە. باشە زۆر باشە. تەسویر نەبوو. نا نا ناهێڵی بیبینێ خەمت نەبێ. ئێ دە وەڵا باشە؟ دە باشە شتێکی خۆشم پێشکەش کە بەسەرهاتێک بێ لە گەرمەساتان بەسەرتان هاتبێ یان لە کاتی هاتن بۆ هەولێرە. بەسەرهاتی خۆش زۆر زۆرە بەڵام من شتێکم 20 لێرە هەچ کەسێ بەسەرهاتێکی 20 وتووە لە هونەرمەندەکان هەمووی باسی کە حەمۆلودیان کردووە. ئارە وەڵا. جا باش باسێکی کە حەمۆلود بکەم زۆر بەقوەتە یانی ئەمە یەکێک یەکێک لە بڕ ئەم بڕگەی کە ئەم شۆ پێشکەشی ئەکەین بە ئەم خەڵکە خۆشەویستە مەشهەدیشی کە حەمە مولودە تاوان حیوارەکانی زۆر زۆرە تێگەی جاشێ لە یەکێ لە حیوارەکان گۆرانیەکە تێگەی هەستەکەین گۆرانەکەی بۆ ناوترێ جا ئەمە هاوکاری ناکەین بەخوا هاوکاری ناکەین بەخوا هاوکاری ناکەین کەیف خۆیەتی بەخینەوە عەیبە ئەوە تۆ بۆ حەسوودی بەخوا لەگەڵ ڕێز و حورمەتما بەخوا هاوکاری ناکەین. باوکە ناری ژنێ بێنێ ئیستا تۆ بەتەمای بۆ من دەبێ. بەخوا لچی لێ نایە بەخوا لچی لێ نایە. کاکە نامانەوێ. تەواو دەستەکانتان خۆش بێ زۆر سوپاس مەمنون با پرسیارێکتان لێ بکەم یەکەم جار لە تۆ دەست پێکەم بلا یەکەم دار کە لەسەر زەوی دروست بوو چ دارێکە؟ تخوا پرسیارە ئاسانە تخوا ئەوە چی بیرم داری خورما. وەڵا بلە تۆ زۆر زیرەکی. جا چی و دیوە تۆ چی و دیوە ئەخە بۆیە عوسمان مول کاتێ شانازیم پێواکە. شانازی پێواکەی؟ عەیبی نییە دەرەجە یەکە دەرەجە یەکە. مادەم با من پرسیارێکی تر لە تۆ بکەم تۆ زانیت ئێستا بیتە خاوەن خەڵات یەکەم یاری ئینگلتەرا لە وێمبڵی بەرامبەر بە چ هەڵبژاردەیەک بوو؟ بەڕازیل. وەڵا زۆر زیرەکە. بەڕازیلە. وایە؟ بەس ئا وایە بەس تۆ زانی چی چەند بە چەند تەواو بوو؟ وابزانم یەک بە دوو. نا کەمێک وەرە خوار. یەک بە یەک؟ ئەرە وەڵا یەک بە یەک. باشە. زۆر زیرەک. ئافەرین دەست خۆش بۆ تۆش. ئەرە وەڵا دەست خۆش. دەست خۆش. زۆر سپاس مەمنون. زۆر سپاس بەخێر هاتن ئەگەر هاوکارانم خەڵاتەکەم بدەنێ. دەستان خۆش بێ. کاک بلە تۆ بووی بە خاوەن بڕی 25 هەزار دینار لەلایەن هۆم ئیستەنبوڵەوە. 25 وەرەقە، 25 وەرەقێ. 25 هەزار دینار. خوانی بڕێ بەس زیاد خوانی بڕێ. نا، ئەوەشیان بۆ تۆیە، هەر هی لەناو فاملی مۆڵە هۆم ئیستەنبوڵە بە بڕی 25 هەزار دینار. تۆ ئێوە دەتوانن بچن بازاری خۆتان بکەن لەوێ. دەستان خۆش بێ و سوپاس. ئێوەش دەستی ئێوەش خۆش بێ. ئێمەش دەستی ئێوە خۆشەکەین. چاوی یەک بێیەکی کارمەندانی شاشە جوانەکەی دیمەن تیڤیەکەم، چاوی ئەو بینەرە خۆشەویستە ماچەکەم کە ئەمشەو ماندوو بوون و هاتون بۆ سێرکردنی ئەم بڕگە جوانە، و دەستی تۆش خۆش بێ و دەستی ئەو هاوکارە جوانانەش خۆش بێ کە زۆری لاگە بن. مەمنون، دەستەکان خۆش بێ. ئێستا ئێمە چاوەڕێی ئێوەین بچنە سەر stage و نمایشی خۆتان بکەن. دەستان خۆش بێ، زۆر سپاس، مەمنون. پەیام گیان، بەخێر بێی. بەس ساقۆن، زۆر سپاس دەکەم. زۆر بژی. سپاس، بژی. مەمنون. گیان. جەوی فاملی مۆڵ پێ چۆنە؟ بەخێر هاتی بۆ فاملی مۆڵ، بەخێر هاتی بۆ هەولێر. قوربان، مەمنونم، زۆر سپاس. وەڵا جەوێکی زۆر خۆشە، یعنی کەیتە ژوورەوە پێشوازی و خەڵکە بە زودی زۆر تایبەتە بۆ ئێمە، بە قوربان. بەساقۆم، زۆر سپاس، مەمنون. پەیام گیان، پێش ئەوەی پرسیارت لێ بکەم و بچینە ناو مەوزوعەوە، شتێکی خۆشم بۆ ناگەڕیتەوە؟ خۆی مشکلەکە. عەلەیکم ئەسەلام. سەرچاو. باش. باشی تۆ؟ نا، ئێمە دوانین. ئێخر نابێ. نابێ. ئەم ئەم ئەمڕۆ وەرە لای منەوە، تۆ بە ئەمڕۆ نەبنە دوانە. یاڵا دەی. بایەخم جا ئەوە شتێکم بۆ بگێڕێتەوە سەدەمە لای تۆ، باشە؟ ئەگەر ئاسیش بوو یارمەتیم بدەم. خۆی مەسەلەکەی کە داوای شتە خۆشەکە لەو دەقاتی بیر دەچێتەوە، با ئەو بیشێڕێتەوە، ئەو دایم شتی لایە. باشە کاکەستی. بەخێر بێم. ئار وەڵا بەخێر بێ، بەخێر بێ بۆ فاملی مۆڵ. کەش و های فاملی مۆڵ پێ چۆنە؟ وەڵای زۆر خۆشە. زۆر خۆشە. ئار وەڵا. چ شتێکی فاملی مۆڵ زۆر بەدڵە؟ عەرزەکەی خۆمان. عەرزەکەی خۆتان. شتێکی خۆشم پێشکەش کەم ئادەم. پەیام سوڵتەکەی دا دەستۆ. بەخوا لەم بەم پەلە پەلەیش خۆش هیچمان بیر نەماوە. سترێسن؟ ئارەوە. سترێس. هەروەڵا سترێس نیسمان لە خەیاڵانی. قەی ناکە شتێکم پێشکەش کەم، نەها ناڵم لێرە بڕۆم. چکم خەڵاتان نادەمێ دوێ. وەڵای چتان پێشکەشکەین؟ هیچی. خەڵات. شتە نوکتە بێتامەکانت بکە. وەڵای بیرم نییە، هیچم بیر نییە ئەم دەقەیە. ئەوە مەڕەکە بڵێ. مەڕەکە دەنا ئاوێ بۆ چۆنێتە دەرەوە؟ چۆنێتە دەرەوە؟ چۆنێتە دەرەوە؟ بە پێ دێتە دەرەوە، چ زاناکە. بە تەڕی. زۆر بە جدی بیرەکاتەوە. بە تەڕی. بە تەڕی دێتە نەخۆ دەرەوە. میسانێکی زۆر جدیم. بە تەڕی دێتە دەرەوە مەڕەکە. ئەرە وەڵا. ئەو نوکتەکە بوو. بە تەڕی دێتە دەرەوە؟ خۆی شۆردووە؟ ئێ کەوتۆتە ئاوە. نوکتەی بێتام یانی ئەوە. خوا؟ خۆش نەبوو ڕەحمە. نا وەڵا. پرسیارمان باشە دەیەڵە شتێکم بە پڕ زانیاری. پەیام پرسیارێکتان لێکەم بۆ هەردووکتان، باشە؟ مادەم تەپڵە. نا ئەوە نییە. نا کەپڵە. ئێمە سینگڵین تخوا. بڵێ. باشە. یاڵا. با پرسیارەکەم بکەم، ئەگەر ناتانزانی challenge ێکتان پێکەم. جوان. من ڕازیم. challenge. challenge ەکە شتی باشە. چوزانی؟ خۆ ڕەخسمان پێ ناگیرێ. باشکەوە؟ وەڵای قسەی لێکەین. باشە. لەوەشا باشی؟ وەڵا وەسەتم. تۆ کوڕی پیاوی عیبە. بەوە نییە. چۆن بەوە نییە؟ ئەخ باشم، بەس تۆ بڵێ زێنێتی زیندان چەند مناڵی ئەم چوزان. من چیشم بە عیلێتی آخر، بەس پێم بڵێ. ئێ وەرزشی هەموو یەگرێتەوە. باشە. ژمارەی یاریزانانی تۆپی بالە چەندە؟ وەستا بالە ئەوەیە کە باڵا بەرزەکان. ئەو بۆ من و بۆ تۆ نابێ. نابێ وەڵا. دوو دوو دوو. وابزانم شەشە. وابزانی؟ ئاچکە سێ دوو دوو پێش دوو دواوە. ئەوەی وت نازانم. شەشە. شەشە؟ ئا. ئافەرین. ئەڵا ئافەرین. ئەوە لەو سەرەوە یارمەتیان داوە. ئەو کاکمانە. شەشە، وەڵامەکەشمان ڕاست بوو. پرسیار لەو ناکەیتەوە؟ لێ بکەمەوە؟ ئا. دەیەڵا. با پرسیارەکەت لێ بکەم. باشە. پرسیارێکی ئاینیت لێ ئەەکەم پەیام. یارمەتیت ئەدەم. باشە؟ کامە سوورەتە ئەگەر خوێنەر بیخوێنێت شەفاعەتی بۆ دێت؟ یعنی خوێنەر بە خوێندنەوەی سوورەتەکە شەفاعەتی بۆ زیاد ئەەکە. سوورەتی شفا؟ نا. نا. نازانم. دوو هەڵبژاردنت ئەدەمێ. سوورەتی بەقەڕە، سوورەتی ئەلمولک. هەستی بەقەڕە؟ بەقەڕە. بەقەڕێ. ئەگە بڵێم نا. ئەوی تریانە. نا وەڵا هەو نییە. تەئکیدم. ئێ ئەخر هەو نییە چی بکەم یەعنی کە ئەکیدی من چی بکەم؟ وەڵا بە غەڵەت پێیان وتم. ئاو قۆپیوە کردووە؟ ئەها قۆپیە ئەڵێ من غەشەنا فەلەیسە منا. فەلەیسە منا وەڵا بە غەڵەت پێیان وتم گوێم لێ بوو. وەڵای بەداخەوە challenge ەکە بە من ئەکەی؟ ئەرێ وەڵا. یەڵا ئامادەم. ئامادەی؟ گۆرانیەکم بۆ بڵێ. بانگ مەکە وابزانم باوکم. گۆرانیەکم بۆ بڵێ challenge ەکەمانەوەی گۆرانیم بۆ بڵێ. قورگەم تەواو نییە. نا ڕاوەستێن با ئەوە بگۆڕین. تۆ پێنج جار بە من بڵێ کە کاکی کاکل کار دەکات لە کارگەی کۆکاکۆلای کەرکوک. کەرکوک کە کاکی کاکل کار دەکات لە کە کاکی کاکل کار دەکات لە کۆکاکۆلای کارگەی کەرکوک. کە کاکی کاکل کار دەکات لە کۆکاکۆلای کە کاکی کاکل کار دەکات پرسیارەکەی من یەکە نایزانە بێ من ئێ دەبی کەدی. وەڵا نایزانم. کە کاکی کاکل کار دەکات لە کۆکاکۆلای کەرکوک کە کاک بۆ کە کاکی کاکل کار دەکات لە کۆکاکۆلای کەرکوک کە کاکی کاکل کار دەکات لە کۆکا کارگەی کۆکاکۆلا کۆکاکۆلا کارگەی هەموو کەس دەزانێ پێویست ئەو مناڵە نازانێ ئێستا لەوێ وەستاوە. کاکە دووبارەکەمەوە کە کاکی کاکل کار دەکات لە کارگەی کۆکاکۆلای کەرکوک کە کاکی کاکل کار دەکات لە کارگەی کۆکاکۆلای کەرکوک کە کاکی کاکل کار دەکات لە کارگەی کۆکاکۆلای کەرکوک کە کاکی کاکل کار دەکات لە کارگەی کۆکاکۆلای کەرکوک. کە کاکی کاکل کار دەکات لە کارگەی کۆکاکۆلای کەرکوک. تەواو. ئەوە دەستان خۆش. دەستان خۆش. من خەڵاتەکەمان بدەنێ. خەڵاتەکەمان بەرێ. پیرۆزتان بێ ئێوە بوونە خاوەن خەڵات barber و ساڵۆنەکە هەر لە ناو فاملی مۆڵە ئەتوانی هەم تۆ بچی قژی خۆ چاپ بکەی پێیان هەم تۆش ئەتوانی بچی قژی خۆ چاپ بکەی. یەڵا دەستان خۆش بێ و زۆر زۆر سوپاس زۆر خۆشحاڵ بین کە لە نزیکەوە گەیشتیمە بەڕێزتان. هیوادارم هەر سەرکەوتوو بن و بەردەوام بن. زۆر سوپاس بە سەرکەوتن زۆر سوپاس. باشترە. چکۆ پرسیارانە ئاسانە بۆ من بە جدی. بۆیە بە 500 جار زانی پرسیارم بۆ گۆڕی. دەستان خۆش بێ دووبارە و ئێمە ساچین نمایشەکەین نمایشمانەیە هیوادارم بینەرمان بن. بەسەر چاو خەمتان نەبێ قوربان بەساقەوم بەخێر. کاک دلێر بەخێر بێی. زۆر سپاس زەوین خان سپاس دەکەم بەڕێزی. سپاس مەمنون. کاک دلێر ئەکتەری ئەرێ بەس نییە بەڵام وا دیارە هاتووە بۆ سێرکردنی نمایشەکەی ئەمڕۆی گەرمەسات. بێگومان خۆم بە شەرەفمەند دەزانم کە دەتوانم بینینی ئەو ئەکتەرە گەورانەی ئێروکانە پێشەوە مەسەلەن ڕۆڵم لەگەڵیان بینیوە شانازیە بۆ من و لێروکانەکە ڕووبەڕوو و بە ڕاستەوخۆ دەیانبینم لەسەر stage ی شانۆ ڕۆڵ دەبینن زۆر زۆر خۆشحاڵم و هەموومان لە کەناڵی دیمەن بەیەکەوە کۆکراوینەتەوە زۆر زۆر خۆشحاڵم بەوەوە. یاخوا بەخێر بێی. سپاست دەکەم. کاک دلێر شتێکی خۆشم پێشکەش ناکەی یانی هیچت لە خەیاڵ نییە بۆمی بگێڕیتەوە بەسەرهاتێک بێ یان شتێکی خۆش بێ لە ناو ئەرێ بەس نییە ڕووی دابێ لە بیرت مابێتەوە؟ وەڵاهی ئەوەی لە بیرم بێ جەماعەتیش لێرە شایەدن کاک دیار و کاک یونس لە یەکێک لە دیمەنەکان ڕۆڵێکم هەبوو لەگەڵ مام هێمن دەوری باوکمی هەبوو جا من لە دیمەنەکان و لە فیلمەکان بەوە ناسراوم بەس لە خەڵک دەدەم یاعنی لە کچەکان و ڕۆڵی خراپەکانم هەیە جا لە یەکێک لە دیمەنەکان مام هێمن دەوری باوکمی هەیە لێم دەدا پێش ئەوەی بچینە ئەرێ وەڵا پێش ئەوەی بچینە بەردەم کامێرا وتم مام هێمن وتی بەڵێ وتم مام هێمن خێرت دەگاتێ بە سەبری لێم دەی گۆتی بە سەرچاو وەڵا چوینە پێش کامێرا هەموو ئاگایان لێ بوو لەگەڵ ئەوە بوو تووڕە بوو تووڕە بوو من زیاتر تووڕەم دەکرد زلەیەکی لێدام نەمزانی یەک دەیگۆ زابتی یەک دەیگۆ تەوقاتەن یەک دەیگۆ ئەوەیە ئیدی ئێرەم هەموو سۆر بۆوە زۆر زۆر ستاف پێنج دەقە دە دەقە ڕاوەستان تا ئەم کچە ئەوە بووم هاتمەوە سەر خۆم هەموو سوور سوور بوومەوە زۆر ناخۆش بوو کاتێکی بەڵام بۆ یادگاری. زۆر باشە بام پرسیارەکەت لێ بکەم مادەم ئەگەر زانی دەبیتە خاوەن خەڵات ئەگەر نا من و تۆ challenge ێک ئەکەین. Okay باشە تەواو. شاخەکان سەدا چەندی زەویان داگیر کردووە؟ شاخەکان سەتا چەندی زەویان داگیر کردووە؟ وەڵایی لە بابەتی. ژمارەیەکم پێ بڵێ. بەڵێ. یانی منیش مایک بێتە بەردەم یەکسەر ئەڵێم نازانم. ژمارەیەکم پێ بڵێ کاتم بۆت نزیکەکەمەوە بە نزیک کراوەی. تەقریبەن سەتا 40. کەمتر. دەوروبەری سەتا 30. هێشتا کەمتر. ئای سەتا پانزە. من ئەڵێم کەمتر. پانزە. پانزە. ئا okay من بە 50 تێگەیشتم عەفو. دوو پلیکانەی تر وەرە خوارەوە. سیانزە. سیانزە. سەدا سیانزە. دەستەکانت خۆش بێ زۆر زۆر سپاس دەکەم. زۆر سپاس مەمنون. زۆر یارمەتیت دام لەو پرسیارە. سپاس دەکەم ئەوین خان. شتێکت ماوە پێمانی بڵێیت؟ لە کۆتاییدا دەستخۆشی لە جەنابت دەکەم و بۆ پڕۆگرامە جوانەکەت. هیوادارم هەر سەرکەوتوو بی و دەستخۆشی لە تەواوی ستافەکە دەکەم. ڕێز و سڵاوم بۆ هەمووتان هەیە. دەستی تۆش خۆش بێ زۆر سپاس بەخێرهاتی. تۆ بوویت بە خاوەن خەڵاتێک لەلایەن سەنتەر پۆینتەوە، دەتوانی بچی کەلوپەلەکانی خۆت لەوێ هەڵبگریت و بازاڕی خۆت بکەیت. زۆر زۆر سپاس. دەستەکانی تۆش خۆش بێ، زۆر سپاس، بەخێر بێی. زۆر سپاس، مەمنون. سڵاوت لێبێ کاک ئاراس. سڵاو لە تۆش. بەخێر هاتی بۆ فامیلی مۆڵ. زۆر سپاست دەکەم. کاک ئاراس کەش و هەوای فامیلی مۆڵ چۆن ئەبینی، سەردانی ئێرەت کردووە بەدڵتە؟ جەوەکەی زۆر زۆر تایبەتە و پێشتریش سەردانم کردووە. بەڵام لە ئێستایا بە بۆنەی مانگی ڕەمەزانی پیرۆزەوە جەوەکەی زۆر زۆر تایبەتتر بووە هەم بۆ هەموو چینەکان بۆ گەورە بۆ مناڵ بۆ تەمەن فامیلی مۆڵ ژیانی هەر هەمووی کردووەتەوە. دەستەکانت خۆش بێ کاک ئاراس ئەگەر بێت و خۆت بناسێنی بۆ ئێمە بۆ کامیرەی دیمەن قسە بکەی. من ئارازم ئەکتەرم لە گەرمەسات و ئەرێ بەزنێ و هەروە لە کۆلێژی پەرستاریش دەوامەکەم. دەستەکانت خۆش بێ بەس کاک ئاراس ئەگەر عەفوم کەی بیتەوە ئێرە. کاک ئاراس شتێکی خۆشم پێشکەش ناکەی بەسەرهاتێکی خۆش بێ یان گۆرانیەکی خۆش بێ گەر دەنگت خۆشە؟ وەڵا یەکەم شت دەنگم خۆش نییە. ئەرێ باشە بۆچی من هەر لە هەر کەسێک ئەپرسم ئەڵێ وەڵا دەنگم خۆش نییە؟ بڕوا بکە دەنگم خۆش نییە و برادەران ستافیش ئەزانن. باشە کاک ئاراس شتێکی خۆشم پێشکەش ناکەی بەسەرهاتێکی خۆش؟ شتی خۆشتان پێشکەش بکەم جارێک بوو لە تەسویری ئەرێ بەس نییە بووین لەگە ستافی کامێرایە خۆشم ڤیدۆگرافەر بووم لە کەناڵی دیمەن. تەسویرمان ئەکرد ئیتر مەشهەدەکە تەواو بوو یانی تەقریبەن چوار دەقە بەسەریا ڕۆشت بوو منیش هەر وامەزانی تەسویرە تاکیدم نەکردبێ وەڵا ئیتر کە مخرجەکە کاک بەرزان وتی cut یانی کە تەواو بوو مەشهەدەکە وەڵا ئیتر دەستم پێوینا ئەنجا هەستم کرد record ە ئا هیچ خۆم تێک نەدا وەڵا cut م کرد وتم مامۆستا بەرزان وتی بەڵێ وتم ئەم کامیرە تەواو نییە وتی بۆ تەواو نییە وتم هەر لە خۆیەوە نازانم ئەکوژێتەوە شەکلەکە وتی توڕە بوویت وتی وەڵڵاهی ئەم کامیرە تەواو ئێستا ئێدەمە عەرزای شکێنە. ئەوەش وەکو کامیرەمانمان یونس ئەکا یونس دوو سێ جار ئەمە insert مان وەرگرتبوو چوو بۆ هەموو فۆرماتی لێداوە. باشە من پرسیارێکت لێ بکەم مادەم خۆت لە مەجالی طبیەی با پرسیارەکەشت بۆ بکەینە پزیشکی ئەڵێ ئێسکی ڕوخسار لە چەند ئێسک پێکهاتووە؟ دەموچاو چەند ئێسکی هەیە؟ خۆی ئێسکی دەمچاو ئەگە باسی دەمچاوەکەی facial 14 ئێسکی هەیە وە بەشی سەرەوە cranial هەشت ئێسکی هەیە ئەگەر بە عامەتەن بتەوێ 22 ئێسکی هەیە ئێستا تۆ کامیان تەوێ؟ ئێستا من بە گشتی ئەمەوێ. 22 ئێسک. کەواتە 22. بەڵێ. دەستەکانت خۆش بێ زۆر سپاس مەمنون ئەگەر هاوکارانم خەڵاتەکەم بدەنێ شکار. دەستەکانت خۆش بێت تۆ بووی لەلایەن نایکەوە بووی بە خاوەنی 30 دۆلار تۆ دەتوانی بچی بازاری خۆت بکەی لەوێ دەستەکانت خۆش بێت. دەستان خۆش سپاس بۆ. خێراتی. بەڵێ بینەرانی خۆشەویست من لێرەدا هاتمە کۆتایی پرۆگرامی ئەمڕۆم هیوادارم پرۆگرامی ئەمڕۆتان بەدڵ بووبێ و چێژتان لە وەرگرتنی قسەکانی ئەکتەرانی گەرمەسات بینیبێ هەتاوەکو پرۆگرامێکی تر بەخواتان دەسپێرم هەر شاد.